ئەم ساڵێکی پڕبەرهەم بوو بۆ یەکێک لە هونەرمەندەکان کە ئەویش فەرزاد مەهدینیا بوو کە چەند جارێک هەر لە پرۆگرامی کورسات مەگەزینەوە چاوپێکەوتنمان لەگەڵ کرد و باس و خواستمان دەربارەی نوێترین ڤیدیۆ کلیپ و بەرهەمەکانی خۆی کرد و بەشێکی زۆریش لە بەرهەمەکانی لە ناو سروشتی جوانی کوردستان هەمیشە تۆماریانەکات. بەڵام ئەم جارە بەرهەمێکی نوێی هەیە کە بەرهەمەکەی تەواو جیاواز و ئەتوانین بڵین بەرهەمێکی زۆر ئازایانەیە ئەو وەکو هونەرمەندێکی پیا و توانیوێتی ئەم بەرهەمە تایبەت بکا بە خانمان و بە کێشەکانی ژنان و بە پرسە تایبەتەکانی ژنان. کاتتان باش، هیوادارم خۆش و سڵامت بن، تەندروست باش بن. ئەمە بەرهەمی تازەمە بە ناوی کەکە و درۆزن کە چاوم خستە سەر لایەنێکی تاریکی کۆمەڵگای کوردی ئەو کاتانێک کە کچان بە زۆر بەشودراون پرچی خۆیان بڕی و نردیانە بۆ خۆشەویستەکەی هەم لە سوید وەل هەم لە هەورامان ئینمان بۆ گرتووە تەسویرمان بۆ گرتووە و لایەن مامۆستا کاوی فەقیزادەوە ئۆرکێسترای شاری مەهاباد کاری میوزیکمان بۆ کردووە و هەروەها پەرویزی ڕۆستەمی کاری وینەگرتنەکەی گرتووە و شەرەکەی مامۆستا بێسەرانیە. ئومێد دەکەم کە جێگەی ڕەزامەندی هونەرمەند فەرزاد مەهدینیا لە پەیامێکی دەنگیدا زانیاری دەربارەی نوێترین بەرهەمی خۆی بۆ کورسات مەگەزین ئاشکرا دەکات کە ئەم گۆرانیان جیاواز لە بەرهەمەکانی دیکە تایبەتە بە پرسێکی کچان و ژنان کە باز لە بە زۆر بەشودانی کچان دەکات. بەرهەمەکەی بە ناوی کاکە و درۆزنەوەی و ڤیدیۆ کلیپەکەشی بەشێکی لە وڵاتی سوید تۆمار کردو و بەشێکیشی لە هەورامان. كوديروزين برالو تيار أفصلين وارجان بالكرو ونار أفصلين وشالين تجيرو ويار نفتم ليلم كرمني مانا أترشيني يزغفيان بسمالكي يا أنا صلفي باقي يزام أترفي ملهم دسمال في بيتي ليل زامي بريسيتم دسمال في بيتيان زامك يجسم وسيتم هينين اسم ودامان بيوزير قلكم جان سلبي خير امان زار زار بيجي
كينو شهي مردم يان زور ونمشيين ينغول من بتعزي وبردين داخلي من يان وقل كوش